سڵاوتان لێبێ هاوڕێکانم، بە هیوای ڕۆژێکی خۆشم بۆ هەر هەمووتان. گەشت و زانیاری ئەم جارەمان تۆ بڵێ دەربارەی چی بێ؟ گەشت و زانیاری ئەم جارەمان بە خۆشحاڵیەوە دەربارەی ژینگە و ژینگە دۆستیە، کە بابەتێکی زۆر زۆر گرنگ بوو بەلای منەوە. پێم خۆش بوو ئەمڕۆ لەگەڵ مناڵەکانی هاوڕێم باسی کەم بۆتان، ئێوەش بینەرمان بن و چەند زانیاریەک وەرگرن. دواتریش چەند surprise ێکمان هەیە و نەمامیشە چێنین بەیەکەوە لەگەڵ مناڵەکان. سەرەتا با پێتان بڵێم ژینگە چییە؟ ژینگە پێک دێت لە ئاو، هەوا، زەوی و هەروەها مرۆڤەکان، مرۆڤەکانیش کە منم، ئێوەن، خێزانەکانمانە، هاوڕێکانمانە، دراوسێکانمانە، هەروەها ئەو شتانی کە بە چاو ئەیان بینین وەکو درەختەکان، ئەم ئاسمانە جوانە و لەگەڵیا ئاژەڵەکان وەکو سەگ و پشیلە و لەگەڵیا پەپولەکان و ئەم سروشتە جوانی کە ئێمە ئەیبینین. بۆ لەم ژینگەیەدا پێداویستەکانی مرۆڤ بۆ ئێمە دەستەبەرەکات، وەک ئاو کە ڕۆژانە پێویستە ئێمە ئاو بخۆینەوە، لەگەڵیا هەناسە وەرگین، و لە دارەکانەوە ئەتوانین میوەکان بخۆین. بۆیە پێویستە لەسەر هەر هەمومان کە ژینگەکەمان بە پاکی ڕابگرین بۆ ئەوەی کە تەندروست بین و ژینگەیەکی تەندروستیش بژین. بۆیە پێویستە چی بکەین؟ پێویستە ئاو بەفیڕۆنین، هەروەها پاشەڕۆکان فڕێنین، بیکەینە ناو سەلەی خۆڵەکانەوە کە شتێکە خۆین، یان ئاوێکی پلاستیکیە خۆین، یان چکلێتێکە خۆی، شتێکە خۆی، کاغزەکەی مەکەرە عرزەکەەوە، بیکەرە ناو سەلەی خۆڵەکەەوە. ئەگەر لە شوێنێکیش بووی کە سەلەی خۆڵی لێنەبوو، ئەوە هەڵیگرە، بیکە ناو جانتاکەت یان ناو ئوتومبیلەکەت تا ئەو کاتەی کە سەلەی خۆڵێکە بینی. ئەو لەگەڵیا سەرچاوە ئاوێکان ئەگەر بینی و کە بە کراوەیی بەجێ مابوون بیانگرەرەوە، یان ئەگەر شکا بوون بە زووترین کات چاکیان بکە. ئەو لەگەڵیشا تڤڕۆ مەکەن، چونکە کە ئەگەر بێت و تڤڕۆ بکەن ئەوە ئەکەوێتە سەر زەویش، زەویش بەشێک بوو لە ژینگەکەمان، کەواتە ژینگەکەمان پیسە بێت بەوە. بۆیە ئەتوانن بیکەنەوە ناو سەلی خۆڵەکان یان کلێنێکس و چەند زانیاریەکی تریش وەرەگرین و لەگەڵیشا باسی گەرمبوونی زەویەکەین کە بەداخەوە ئێستا وەرزەکان تێکچوون و باران بارین کەم بۆتەوە و هەروەها چەند زانیاریکی تر دواتر پێم خۆشە لەگەڵ مناڵەکان بۆتان باسکەم. سەرەتا با بڕۆین بۆ لای مناڵەکان، ئەمڕۆ بەشدارن لە گەشتەکەمان و من زۆر زۆر خۆشحاڵم. با بیان بینین، بزانین ناویان چییە، دڵیان خۆشە، ئەوانی ژینگەکەیان بەلاوە گرنگە. با بڕۆین. چۆنن مناڵەکانی هاوڕێم؟ هەر باش بن. لە گەشتەکەی ئەم جارەمانا کە پێکەوە باسی ئەوە ئەکەین کە چۆن ژینگەکەمان بپارێزین. باشە، جا هاوکارانم وەکو چۆن ئەم بۆردەیان بۆ داناوین کە چەند زانیاریکی زۆر زۆر بەسوودی تیا بۆ ئێمە، دواتر بۆتان باسەکەم و لەگەڵیشیا ئێرەیان بۆ ئامادە کردوین بۆی کە دواتر بتوانین نەمامەکان بچێنین. پێتان خۆشە بێ ئەمڕۆ نەمامە چێنین؟ کاتە ئێمە جێگا دەستمانە بێ بۆی کە ئەم ژینگە جوانەمان زیاتر سەوز بکەین. باشە؟ باشە، سەرەتا پێم خۆشە ناوی خۆتانم پێ بڵێن بۆی کە ئەوانیش ئێوە بناسن. باش، ناوی تۆ چییە؟ داریان. داریا؟ داریان. داریان، چەند ساڵی؟ 9. 9 ساڵی. تۆ چۆن ئەتوانی ژینگەکەمان بپارێزی؟ ئیستا من ژینگەکەمان بەوە ئەپارێزم کە ناهێڵم خۆڵ و خاشاکەکان بە بڵاوی بەجێ بێڵن و ئەیکەمە ناو سەلەی خۆڵەکەوە. تۆ چیەکەی؟ تۆ پاکێکەیتەوە. تۆش پاکێکەیتەوە؟ هاوکارە بی لەوەی کە بەردەوام ژینگەکەمان بە پاک و خاوێنی ڕابگری؟ هەر بژیت. تۆ ناو چییە؟ ئاریا. ئاریا، چەند ساڵی؟ 9 ساڵ. هەر بژیت. ئەی تۆ دڵخۆشی کە ئەمڕۆ بابەتەکەمان گەشتەکەمان لەسەر ژینگەیە؟ بەڵێ. زۆر باشە. تۆش ژینگەکەمانە پارێزی؟ بەڵێ. هەر بژیت. تۆ ناو چییە؟ ئاڵین. ئاڵین، بەخێر بیت. خۆش بێ. باشە، پێم بڵێ تۆ پێشتر نەمامە چانووە؟ نەخێر. ئەمە یەکەم جارتە بێ ئەمڕۆ؟ بەڵێ. کاتە پێکەوە نەمامە چێنین. باش؟ باش. باشە، تۆ ناو چییە؟ لیا. لیا، بەخێر بێی تۆش. خۆش بی. تۆش یەکەم جارتەکە نەمامە چێنیت؟ بەڵێ. ئەی پێشتر باختان هەیە لە ماڵەوە؟ نەخێر. ئەی ئاوی هیچ گوڵ و درەختێک نەیاوە؟ با لە دەرەوە لای ماڵەوە ئاویان تێکردەوە منیش ئاوم بۆ تێکرد. هەر بژیت. کەواتە تۆ ژینگەکەمان پاراستووە و وات لێ کردووە کە ڕووەکەکان و درەختەکان بە سەوزی بمێنەوە. باشە هەر بژیت بەردەوام بە لەو ئیشانە. چۆنی؟ باشم. تۆ ناوت چیە؟ لیا. لیا بەخێر بێی تۆش ناوە لیایە؟ بەڵێ. بەخێر بێی تۆش. ئەی تۆ درەختەکانە ئاو یاوە لە ماڵی خۆتان یان ڕووەکێکتان هەبێ یان؟ لە ماڵی نەنکمە بەس لە ماڵی خۆمان نا. باشە چۆن ئاوی ئادی بۆم باس کە. ئەیخەمە ناو سەلەیەکەوە و ئاویان ئەدەمێ. هەر بژی. گوڵ و درەخت. تۆ حەز لە چ گوڵێکە؟ هەموویم حەز لێیە بەس. گوڵەکانی بەلاوە جوانن؟ کەواتە ئەگەر پێت خۆش بێ کە گوڵەکان بەو شێوە جوانە بمێننەوە ئەبێ پارێزگاری لێ بکەین وایە؟ وایە. چی تریش کەین نابێ لێیان کەینەوە؟ نابێ لێیان کەینەوە. ئەبێ لێیان کەینەوە یان نابێ؟ با من ئەو پرسیارەکەم. نابێت. نابێت؟ بۆچی نابێ لێیان کەینەوە؟ چونکە گوناحن وەکو ئێمە ئێستا ئەژین ئەگەر ئەوە لێیان کەینەوە وەکو وایە بمرن. هەر بژیت زۆر باشە. چۆنی تۆ؟ باشم. ناوت چییە؟ بارین. بارین تۆ گوڵ لێکەیتەوە؟ نا. ئازاری درەختەکانیت؟ نا. هەر بژیت زۆر باشە. تۆ ناوت چییە؟ لاوی. لاوی تۆ چۆن ژینگەکەمانە پارێزی؟ من ئەیکەمە ئاو ئەیشۆم ئینجا دوای دەستەکان تەشۆی؟ ئەیکەیتە ئاو ئەیشۆیت واتە میوەکان ئەکەیتە ناو ئاو دواتر ئەیشۆیت و ئەنجای خۆی؟ تۆ لە سەفەر هاتوویتەتەوە وابزانم؟ تۆ لە کوێ هاتوویتەتەوە؟ من لە ئەڵمانیا. هەر بژیت بەخێر بێ با چەپڵێکی بۆ لێ بین لەبەرەوەی لێەوە هاتووە بۆ گەشتەکەمان بۆ ئەوەی کە بەشدار بێ لە گەشتەکەی ئێمە زۆر زۆر دڵخۆشم کە هاتوویت بەشداریت کردووە لە گەشتەکەمان ئەمڕۆ پێکەوە چەند زانیاریە گۆرەگرین بەس با لێو بپرسم تۆ لە قوتابخانە لەوێ بابەتێکی دەرسێکی تایبەتتان هەیە لەسەر ژینگە وایە؟ ناوی چییە؟ توانی بۆمان باسکەی تۆزێکی؟ نازانم باش بەس نازانی باش باسکی قەی ناکە من ئەمڕۆ چەند شتێکتان پێڵێم تۆش زانیارەکانێ دواتر بە من بڵێ باش باش زۆر باشە چۆنی باش ناو چییە؟ ڕاستە ڕاستە باشە پێم بڵێ جلەکانی تۆ سەوزە چ ڕەنی تر لە سروشتا سەوزن؟ ئاڵای کوردستان. باشە ڕەنی سەوزی تیاوە. درەخت. درەخت. گیا. هەی بژیت زۆر باشە. لەگەڵ. زۆر باشە کەواتە لە سروشتا ڕەنگی سەوز زۆرە وایە؟ بۆ ئەوەی کە ئێمە بمانەوێ بەردەوام ئەو ڕەنگە سەوزە جوانانە بمێنەوە پێویستە پارێزگاری لێ بکەین وایە؟ زۆر باشە هەر بژیت. تۆ چۆنی؟ باش. بەخێر بیت. ناو چییە؟ ڕۆزە. ڕۆزە لە پۆلی چەنی؟ لە پۆلی شەشم. لە پۆلی شەشی ئێوە زانستان هەیە وایە؟ لە زانستا باسیەواکە کە ژینگەکەتان پارێزن و بەردەوام ئاگاتان لێبێ؟ و لەگەڵیشا باسیەواکە کە ئاوەکان بە فیڕۆمێن ئاو بە فیڕۆمێن کاتێک کە دەستانە شۆن یان خۆتانە شۆن بە کەمترین کات بۆ ئەوەی کە زۆر ئاو بە فیڕۆ نین تۆ ژواکەی کە دەست و دەم و چاوتە شۆی؟ ئەی دواتر بەلوعەکە جوانەگریتەوە؟ هەر بژیت. چۆنی؟ باشم. ناوت چییە تۆ؟ لارام. لارا بەخێر بێی تۆ لە پۆلی چەنی؟ لە پۆلی حەوت. لە پۆلی حەوتیت؟ هەر بژیت. باشە تۆ چۆن ژینگەکەمانە پارێزیت؟ بە پاک ڕاگرتنی ژینگە و پاک ڕاگرتن واتە ئەبێ ئاگامان لێ بێ کە شت فڕێنین و لەگەڵ شتەکان پاکیشی بکەینەوە و وایە. چاندنی گوڵی زیاتر و درەختی زیاتر بۆ ئەوەی هەواکەمان پاک بێ. زۆر باشە کەواتە تۆ پێت خۆشە بێ ئەمڕۆ پێکەوە چەند نەمامێک ئەچێنین؟ بەڵێ. دواتر چەند ساڵێکی تر هەموومانین سەیرەکەینەوە بزانین گەورە بووە خزمەتی ئەکەین باش؟ باش. بۆ ئەوەی کە ئۆکسجینی زیاتر وەرگرین. دەست خۆش بێ. چۆنی تۆ؟ باشم. تۆ ناوت چییە؟ ئانیا. ئانیا بەخێر بێی بۆ گەشتەکەمان. تۆ پێشتر نەمامت چانووە؟ نا. ئەی درەختەکان تۆ ئەزانی چیمان ئێنێ؟ میوە. میوەمان ئێنێ هەر بژیت. چیتر؟ ئێمە هەناسەی پێین. هەوا. هەواشمان ئێنێ، ئۆکسجینمان ئێنێ. کاتە پێویستە ئاگامان لێیان بێ وایە؟ هەر بژیت. زۆر باشە زۆر زۆر دڵخۆشم بە هەر هەمووتان بەخێر بێن. با من بچمەوە شوێنەکەی خۆم. سەرەتا با باسی ئەوەتان بۆ بکەم. ئەمەی کە بۆمان دروست کراوە لەلایەن هاوکارانمانەوە بۆ ئەوەی کە هاوکاریمان بکەن چەند زانیاریەکتان بینێ ئەمڕۆ لەسەر ئەم بابەتانەی کە بەداخەوە ئێمە فڕێیان ئەین باشە مناڵەکانیش سەرەتا چەند زانیاریەکەمانێ بەڵام ئێستا زۆر بە وردتر و زانیاری زۆرتر بۆتان باسەکەم و گوێ بگرن ئێوەش. کاغەزی ئەلەمنیۆم کە خێزانەکانمان بەکاریان ئەهێنن لە چێشتخانەکان یان بۆ کاتی خواردن پێچانەوە بێ یان لەسەر تەباخەکانمان بێ بەکار ئەهێنرێ بەڵام دواتر کە فڕێ ئەدرێتە سەر خاکەکە و سەر عەرزەکە بەداخەوە 2 بۆ 6 هەفتەی ئەوێت کە نەمێنێت. 2 بۆ 6 هەفتە زۆرە وایە؟ چەند ئەوێت؟ 2 بۆ 6 هەفتە. زۆر باشە. کاغەز ئیتر ئەم کاغەزە سپیانە بێ یان کاغەزە گەورەکان بێ کە ڕەسمی لەسەرەکەین یان ئەوانەی خەتی لەسەرە ئەها بۆی کە شتی لەسەر بنووسین یان ئەم ملەوەنانە بێ کە ڕۆژانە شتی لەسەرە نووسین یان ڕەسمی پێکەین یان شتی پێ دروستەکەین ئەمانە دواتر فڕێی ئێنە سەر عەرزەکە فڕێی مێن باش چونکە ئەگەر فڕێی بەن 2 بۆ 6 هەفتەی ئەوێ ئەمیش کە بەداخەوە کاتێکی زۆرە بۆیە فڕێی مێنە سەر ئەرزەکە و هەوڵ بەن کە ئەمانە ڕسمتان لەسەر دروست کرد یان بەکارتان هێنا دواتر ئەتوانن recycle ی پێ بکەنەوە واتە دووبارە بەکاری بێنەوە. ئەزانن چۆن؟ ئەگەر شتێکتان لەسەر نووسی مەسەلەن کارێکی خوێندنە هەبوو کە ڕۆژانە شت بنووسی ئەگەر شتەکە نووسی وەرەقەکە دواتر یەکسەر فڕێمێ ئەتوانی شتی لێ دروستکەی لە ژوورەکە تا هەڵی واسی یان بیکەی بە نەخشێک بە گڵۆپەکەی ژوورەکە تا بێتە خوارەوە باشە ئەتوانم بەکاری بێنەوە. ئەوە با باسی دەستکێشیشتان بۆ بکەم دەستکێش 5 ساڵی ئەوێ دەستکێش کە ئێستا بۆی ڤایرۆسی کۆرۆناوە زۆر کەس لە دکتۆرەکان بەکاری ئەهێنن یان خۆمان لە کاتی خواردن دروستکردنا بەکاری ئەهێنین باشە دواتر ئەگەر بیخەینە سەر زەوی 5 ساڵی ئەوێ بۆ ئەوەی کە نەمێنێت. با بینە سەر نەعل کە هەموومان بەکاری هێنین نەعل و پێڵا و ئەمانە 80 ساڵی ئەوێت زۆر زۆرە 80 ساڵ. بەداخەوە هەنێ جار کە ئەڕۆین بۆ شوێنێک یان ئەچین بۆ سەیرانێک دواتر ئەڵێن ئاه وەڵا نەعلەکەم پچڕا بەجێی ئەهێڵن ئەوە غەڵەتە ئەبێ لەگەڵ خۆتانە هەڵیگرن و بیکەنە ناو سەلەی خۆڵەکان دواتر فڕێ بدرێ باشە قەت بەجێی مێڵن لە شوێنان. هەروەها زەرفی جبس کە ئەمە خواردنێکی زۆر زۆر ناتەندروستە و ئامۆژگاریتانەکەم کە نەیخۆن ئەتوانن لە جیاتی ئەمانە خواردنی تەندروست میوەکان بخۆن خواردنی ماڵەوە بخۆن باشە دوورکەونەوە لەم خواردنانە چونکە خواردنەکەشی خراپە و لەگەڵیشە هەروەها زەرفەکەشی کە زۆر زۆر خراپە بۆ ژینگەکەمان 10 بۆ 20 ساڵی ئەوێت. قوتووی خواردنەوە غازێکان کە 200 ساڵی وێ مناڵەکان 200 ساڵ. ئێوە زۆر خواردنە غازەکان نەخۆن؟ چەند کەزەی خوارد؟ زۆر باشە نایخۆن کەوتە بایەک چۆکلێتایم بۆ خۆمان لێبین. زۆر زۆرم پێخۆشە کە ئێوە نەوەی دواڕۆژی ئێمەن مناڵەکانی تری هاوڕێشمان بۆیە پێم خۆشە کە بە تەندروستی گەورە ببن و لە ژینگەیەکی تەندروستی شابژین بۆیە خواردنی غازی و جپس و خواردنە خراپەکان مەخۆن باشە بۆی کە زۆر زیرەک و بەتوانا و چالاک گەورە بن. با بینە سەر دەسڕی تەڕ. دەسڕی تەڕ کە زۆربەمان بەکاری هێنین کە ئیبین لەگەڵ خۆمانە بۆ سەیران بۆی کە دەستمان پاکەینەوە یاخود بۆ مناڵە بچکۆلەکان کە لە تەمەنێکی بچکۆلەیە پێویستیان پێیەتی دایکان دایمەن لەگەڵ خۆیانە ئەیبەن بۆ شوێنان باشە بەڵام جاری وایە بینم کە لەسەر زەوێکان هەن بەڵێم ئای لەوە خۆ دەسڕی تەڕە یان دەسڕی وشکیش بۆیە ئەمەش بە هەمان شێوە 100 ساڵی پێویستە بۆ ئەوەی کە نەمێنێت. با باسی پاتری بکەین. پاتری کێ زانێ لە چیا بەکاریەت؟ لە کۆنترۆڵ. لە کۆنترۆڵە زۆر باشە. لە چی ترە؟ بەس لە کۆنترۆڵا بەکاریە؟ لە دەسکی پلەیستەیشن. لە دەسکی پلەیستەیشن. لە چی تریش؟ لە زۆربەی ئامێرە کارەباییەکان بەکاریەت. باشە لەگەڵ ئەوەشە مناڵەکان ئەمە کە ئەها جاری وایە کۆنترۆڵەکە سێرەکەی ئیش ناکاتێ پاترێکی بگۆڕی. نابێ بیکەیتە دەمتەوە یان دەست ڕاستەو خۆ بەر پاترێکە کەوێ لە برۆی خراپە بۆمان باشە بەدەر لەوەی کە بەو ڕێژرە زۆرە خراپە بۆ جەستەشمان لەگەڵیشیا بۆ ژینگەکەمان زۆر زۆر خراپە کە سە ساڵی پێویستە بۆ ئەویش بۆی کە نەمێنێ لە زەویە. باشە با باسی ماسک کەین ماسک کە ئێستا زۆربەمان بەکاری ئەهێنین و ئەیبەستین بەڵام بەداخەوە زۆر ئەیبینین لەسەر شەقامەکان کە کەوتووە ماسکەکان یان دڕاون یان فڕێیان ناوە هاوڕێکانمان بەڵام ئەوە کارێکی هەڵەیە یان ڕاستە؟ کارێکی زۆر زۆر هەڵەیە پێویستە هەڵی گرینەوە چونکە ئەمیش 450 ساڵی پێویستە بۆی کە نەمێنێ با بێینە سەر دایبی دایبی کە مناڵە بچکۆلەکان کە لە تەمەنێکی بچکۆلیان بەکاری ئەهێنن پێویستە بۆیان و پێویستیەکە کە بەکاری بێنن بەڵام ئامۆژگاری پێم خۆش ئامۆژگاری دایک و باوکان بکەم کە فڕێی نەیەنە سەر شەقامەکان یان لە دەرەوە یان لەسەر زەوی یان لە شوێنێکی گشتی بن کە تەنەکە خۆڵی لێ نەبێ یان سەلی خۆڵی لێ نەبێ و دواتر فڕێ بن ئەتوانن بیکەنە کیسەیەکەوە ناو علاگەیەکە و دواتر فڕێ بەنە شوێنی خۆڵ سەلەی خۆڵ چونکە ئەمیش 500 ساڵی پێویستە ڕێژەیەکی زۆر زۆر و ژمارەیەکی زۆر زۆرە 500 ساڵ بۆیە پێم خۆشە کە ئەو پێ ئەو تەمەنی کە ئەژین 70 ساڵە 100 ساڵە چەندێکە ژین ئیشەڵا تەمەنی هەموومان درێژ بێ پێم خۆشە کە بە تەندروستی بژین نەک ئەوەی کە ئەم هەموو مادانە و ئەم هەموو پلاستیکانە کە چەند ساڵێکی پێویستە و لەگەڵ ئێمەیە بەردەوام لەگەڵ ژیانمانە و لە هەناسەمان و لە ئاو و خواردنمانە هەبێت. باشە با بێینە سەر دەبەی پلاستیکی کە هەزار ساڵی پێویستە مناڵەکان ئەگەر باوەڕکەن یان نا ڕێژەیەکی زۆر زۆر و ژمارەیەکی زۆرە بەڵام بەداخەوە ئەم ژمارەیە هەیە باشە با پرسیارێکتان لێکەم ئەگەر ئێمە بمانەوێ دەبە بەکار نێنین ئەبێ چی بکەین پێویستە تۆ پێم بڵێ. هەڵیگرین بۆ شتێک. هەڵیگرین دواتر بەکاری بێنینەوە ئەتوانین بیکەین بە ئینجانەیەک گوڵی تێ بکەین وایە یان ئیشی دەستی لێ دروست بکەین یان چیتر بکەین لیا. بیخەینە ناو تەنەکەی خۆڵ. هەر بژیت بیخەینە تەنەکەی خۆڵ و لەگەڵیشیا ئەتوانین کە پەرداخە شوشەکان یان پەرداخی تایبەتی خۆمان بەکار بێنین باشە تۆ ئەڵێی چی؟ من ئەڵێم ئاوی تێکەین دوای بیخۆین. ئاوی تێکەین و دواتر بیخۆین و ئنجا فڕێ بەین. زۆر باشە مناڵەکانی هاوڕێم هەروەها با پێشتان بڵێم کە ئەم دەبەی ئاوانە ئەبێ یەک جار بەکاری بێنن واتە بەکارهێنانی تاکیە نابێ دواتر بەکاری بێنەوە چونکە خراپە و زیانی هەیە بۆ تەندروستیمان. با بێینە سەر کۆتا شت کە شووشەیە شووشە 1 ملیۆن ساڵی پێویستە زۆر زۆر وایە من ڕقەمەکەم ئەوە هاتە بەردەم یەک دنیا سفری هەبوو کەواتە نابێ بە هەمان شێوە شووشە فڕێ بین و پێویستە بیکەینە ناو سەلەی خۆڵەکانەوە بۆ ئەوەی کە زیان بە تەندروستی ئێمە نەگەیەنێ یاخود دوایی بەکاری بێنینەوە تۆ ئەڵێی چی؟ من ئەڵێم کە ئاوا شووشەیەک بکەی شتێک بخۆی نابێ لە شوێنەکە فڕێ دەی ئەبێ بیکەی لای تەنەکەی خۆڵەکە کە شووشەیە. زۆر ڕاستە دەست خۆش بێت تۆ ئەڵێی چی ڕاستە؟ منیش نابێت شووشە بشکێنیت. نابێ بشیشکێنی کە ئەوە شتێکی. فڕەشی دێ عەرزەکە. هەر بژیت ڕاستەکا ڕاستە چونکە ئەگەر ئێمە بیشیشکێنین بێجگە لەوەی کە خۆی 1 ملیۆن ساڵی پێویستە بۆی کە نەمێنێ جا وەرە ببێ بە هەزار پارچەی ترەوە ئەبێ هەر پارچەیی و 1 ملیۆن ساڵی کەی بوێ لەگەڵ ئەوەشا زیانی زیانمان پێ ئەگەیەنێ لەوانەیە بەر قاچمان بکەوێ برینارمان بکات یان ئاژەڵەکان پشیلەکان ئەوانەی کە لەسەر شەقامەکانن یان هەر ئاژەڵێکی تر بێ زیانیان پێ بگات بۆیە ئەبێ ئێمە ئاگامان لە ئاژەڵەکانیش بێ باشە زۆر باشە پێم خۆشە ئیسە باسی ئەوەتان بۆ بکەم کە پیسبوونی ژینگە بە پلاستیکەکان چییە؟ مناڵەکان با ئێستا باسی ئەوەتان بۆ بکەم کە پیسبوونی ژینگە بە مادەی پلاستیکی واتە دەبەی ئاوەکان، عەلاگەی خۆڵەکان، هەروەها جل و بەرگەکانمان، پەڕۆکانمان، ئیتر ئەو شتانەی کە فڕێی ئەین ژینگەکەمان پیس ئەکات. باشە لەوانەیە ئیستا پرسیارتان لا دروست بێ کە ئەمانە کە ئێمە فڕێی ئەین و ژینگەکەمان پیسە بێ چ کاریگەریەکی هەیە لەسەر ئێمە؟ وا بیرکەنەوە کە کیسەڵێکی ئاوی مەلە ئەکات و لە ناو زەریاکان و دەریاکانا ئەژی. لە پڕێکا لەگەڵ ماسیەکانا سەیرێکە زەرفێکە بینێ عەلاگەیەکە بینێ وازانێ ماسیە باشە یان وازانێ خواردنە کیسەڵەکە ئەیخوا کە ئەیخوات زیانی هەیە بۆ تەندروستی و تەندروستی تێگەچێت و بەداخەوە کیسەڵەکە ئەمرێت کەواتە زەرەرێکی زۆر زۆری هەیە بۆ ئاژەڵەکان و هەروەها بۆ تەندروستی ئێمەش. بەس ئەوەش نا هاوڕێیان لەگەڵ ئەوەیا لە زۆربەی گەدەی ئاژەڵەکانا وەکو فیل و مانگا و گوێ درێژ و حوشتر و ئەمانە پلاستیکیان دۆزیوەتەوە سەیرە وایە؟ لەبەرئەوەی کە ئێمەی مرۆڤ پلاستیکەکان فڕێ ئەین یان عەلاگەکانمان فڕێین پاشەڕۆکانمان فڕێین ئەوان نازانن ئەیخۆن وازانن خواردنە دواتر کە ئەیخۆن ئەچێتە ناو گەدەیان و لە گەدەیان هەزم نابێ ئەمێنێتەوە ئەمەش وایان لێیەکا کە بەداخەوە بمرن بۆیە پێویستە ئاگامان لە تەندروستی ئاژەڵەکانیش بێ چونکە ئەوان چەند بەرهەمێکی بەسوودمان ئەیەنێ و لەگەڵەوەیە با بپرسین کە کێ بەرپرسە لەوەی کە ئەم پلاستیک و ئەم عەلاگانە لەسەر زەویا فڕێ ئەیەن؟ مناڵەکان ئەزانن کێ بەرپرسە؟ زۆر زۆر بەداخەوە کە تەنها بەس خۆمان بەرپرسین واتە مرۆڤەکان بەرپرسی ئەو کارەن بۆیە با ئا باسی ئەوەشتان بۆ بکەم کە هەنێ پلاستیک هەیە سوودی هەیە چۆنایی لەوانەیە بڵێن چۆن ڕاستە پرسیار هەیە؟ بەڵێ. ئادەی بزانم. ئێمە دوو سەگمان هەبوو مرد. دوو سەگتان هەبوو مردن؟ بەڵێ. بۆچی؟ لە عەرزەکە شتیان خوارد. لە عەرزەکە شتیان خوارد وەکو کیسەڵەکەی کە من بۆم باس کردی؟ بەڵێ. وەکو ئەوانی لێ هاتبوو؟ بەڵێ. بەداخەوە. گوێتان لە ڕاستای هاوڕێمانە مناڵەکان، ئەویش دوو سەگی هەبووە کە زۆر بەداخەوە بەهۆی ئەوەی کە ئەو پلاستیک و دەبە و خواردنانەی خواردووە لەسەر زەوی و گیانی لەدەستداوە. ئادی تۆ ئەڵێی چی؟ من ئەڵێم بۆیە سەگەکەی ئەو مرد بۆیە نابێ شت فڕەدەن بۆیە دوای شت ئەمرن. ڕاستەکا بۆ ئەوەی کە ئاژەڵەکان بە تەندروستی بمێننەوە سەگەکەی ئەو و ئاژەڵەکانی تریش بژین پێویستە شت فڕێ نەین. ئەم پلاستیکانە چەند سوودێکیشیان هەیە وەکو بەڕادی ئاو کە دانراوە بۆ ئەوەی کە ئێمە ئاوێکی پاکتر بخۆینەوە لەگەڵیشیا کڵاوی ماتۆڕسوارەکان کە بۆی ژیانیان بپارێزێ و تەیارە و چەندین ئامێری تر کە لێوەی دروست کراوە. مناڵەکان با شتێکی تریشتان پێ بڵێم ئێوە ئەگەر هاوڕێیەکتان ڕۆژی لە دایک بوونی بێ لەوانەیە دیاریەکی بۆ بەرن و بە کاغەزێک بۆی پێچنەوە جوان وایە بەڵام ئەمە کارێکی باش نییە بۆ ژینگەکەمان چونکە دواتر کاغەزەکە وەکو باسمان کرد دوو بۆ شەش هەفتەی ئەوێ کە لەناوچێ ڕاستە پرسیارە هەیە ئادی بزان پرسیارەکە چیە؟ ئەزانم بۆ کڵاوی ماتۆڕ بۆ لەسەری ئەکەن. بۆچی؟ هەتاکو نەکەون سەریان نەشکێت. ئەی بژیت با چەپڵێکی بۆ لێ بەین. زۆر ڕاستە دەست خۆش بێ و کە ئێوە هاوڕێیەکتان باشە دەی تۆش پرسیار هەیە دەی. کڵاوی سەر ماتۆڕ کە بکەوێت سەری ناشکێت و دەست سەر دموچاویشی ئەپارێزێت. زۆر ڕاستە وەکو لیای هاوڕێشمان کە وتی کڵاوی ماتۆڕ ژیانی ئەو کەسە ئەپارێزێت فەرموو. کە عیدمیلادی هاوڕێیەکە بێ لەوانەیە دیاریەکی گرانبەهای بۆ بەری لە عەلاگەیەکی شابێت پێچرابێتەوە. ڕاستەکەی ئەی بژیت لەگەڵ ئەوەی ئەمن پێم باشە کە لە جیاتی ئەوە خواردنێکی تەندروستی بۆ بەرن وەکو میوەیەک بێ شتێکی بۆ بەرن بیخوات سوودی لێ ببینێ بۆ تەندروستی کە ئەوە ژینگەکەمان پیسیش ناکا وایە؟ کەواتە بۆ ئەوەی کە ژینگەکەمان بپارێزین پێویستە ئەوانەی کە بۆم باس کردن جێبەجێی کەن باشە؟ دواتریش ئەو زانیاریانە لەگەڵ خێزانەکانتان و هاوڕێکانتانە باسی کەن ئەمڕۆ زۆر شت هەبوو بۆتان باس کەم بەڵام بۆ ئەوەی کە ئێوە هیلاک نەبن و نەمامەکانیش فریا بکەوین بیچێنین کۆتایی بە گەشتەکەمان ئەهێنین بەڵام با باسی ئەوشتان بۆ بکەم بۆستن کە ژینگەکەمان پیس ئەبێ بەهۆی ئوتومبیلە زۆرەکانەوە یاخود کارگەکانەوە یان فڕێیانی پاشەڕۆکان کە باسمان کرد لە بەردەم ڕووبار و دەریاچەکانیش کە ئەوانەش ئەڕوات بۆ ماسی و ئاژەڵە ئاوێکان بۆیە لە جیاتی ئەو ئوتومبیلە زۆر و. دووکەڵە زۆرەی کە هەبێ لە ژینگەکەمان و ئێمە نەتوانین هەناسەیەکی تەندروست هەڵمژین، ئەوا ئەتوانین چی بکەین؟ ئەتوانین بە پێ بڕۆین، بە پاسکیلەکانمان بڕۆین، یان لەگەڵ خێزانەکانمانە هەموومان پێکەوە لە یەک ئوتومبیلا بین. کەواتە ئێمە بۆ ئەوەی کە ژینگەکەمان بە سەوزی بمێنێتەوە پێویستە ئاگامان لە دار و درەختەکان بێت و ئاوی بین ڕۆژانە و هەروەها بیان پارێزین باشە کەواتە پێتان خۆشە هەموومان پێکەوە نەمان بچێنین؟ باشە کەواتە با نەمامەکان بچێنین وەرن. کەواتە ئێستا پێکەوە نەمامەکان ئەچێنین بۆ ئەوەی کە یادگاریەکی زۆر خۆش تۆمار بکەین و دواتر بیبیننەوە کە ئەم دارە گەورە بێت و هەروەها سوودی هەبووە بۆ ژینگەکەمان و بۆ ئێمە کە ئۆکسجینێکی باش دەتوانین لە ڕێگەیانەوە هەڵمژین باشە دوانۆکسیدی کاربۆنیشمان بۆ خۆن کەواتە ژینگەکەمان ئەپارێزن با دەست پێ بکەین سێکەن مناڵەکان سەرەتا وەرە دەست بێنە لەگەڵ منە ئافرین ئەیکەینە ناوی دواتر خۆڵەکەی ئەکەینەوە بە سەرایان بەم خاکە نازە با هاوکاریت بکەم. مناڵەکان پێویستە ئەم نەمامانە دواتر چی بکەین؟ ئاویان بین چونکە پێویستیان بە ئاوە وەکو ئێمە بۆ ئەوەی کە بژین وەک ئێمە چۆن کە ئاوە خۆینەوە تۆ ئەڵێی چی؟ کە ئاومان پێدەن دوای گەورەش ئەبن. دوای گەورەش ئەبن. ئێمە چۆن ئاو خۆین ئەوانیش ئەبێ ئاو بخۆن. ئەوانیش بە هەمان شێوە پێویستە ئاو بخۆن باشە کەواتە با بەم شێوەیە ئێوەش لە ماڵەوە ئەگەر دارتان هەبوو یان گوڵتان هەبوو بەم شێوەی من ئاوی بن باشە؟ ئەوە نایەم بە ئێوە بۆ ئەوەی کە تۆزێک قورسە ئەزێتتان نەبێت. مناڵەکان نەمامەکانیشمان چاند و ئاویشمان نان پێکەوە بزانم کێ لێوە پرسیاری هەیە. تۆ پرسیاری هەیە فەرموو. بەڵێ مامۆستا ئێمە خۆڵەکەمان بەدەست لابرد و پێویستی ئێسما دەستمان بشۆین بۆی پاک بێت. هەر بژیت زۆر ڕاستە کەواتە بێ ئاگامان لە تەندروستی خۆشمان بێ دواتر دەستمان بشۆین دەستمان ئەشین پێکەوە دوایی ئەی تۆ ئەڵێی چی؟ ئەبێ ئاوی درەختەکان بین بۆی گەشە بکەن. ڕاستە ئەبێ بەردەوامیش ئاوی درەختەکانمان بین بەو شێوەی کە ئەمڕۆ ئێمە کردمان بۆ ئەوەی کە گەشە بکەن ئەی تۆ ئەڵێی چی؟ ئەوان ئەوە وکو ئێمە ئێمە ئاوە خۆن و ئەوانش وەکو ئێمانە. ئەوانیش وەکو ئێمە ئاویان پێویستە بۆیە ئەبێ ڕۆژانە ئاویان بین زۆر ڕاستە. کێی تر قسەی هەیە؟ من. تۆ ئەڵێی چی؟ ئەو دارانە عەینەن ئەو دارەی لێ دێ گەشە بن. ڕاست دەکات بە هەمان شێوەی ئەو دارە گەورەی کە لەو لاوەیە بە هەمان شێوە گەورە بێت و گەشە ئەکات و ئۆکسجینی باشمان ئەیاتێ ئێمەش بە تەندروستی هەوای پاک هەڵەمژین تۆ ئەڵێی چی؟ ئەبێت پشیلەش بێ ئاژەڵ بێ ئێمە بچین خواردنی پشیلەی بۆ بێنین ئاو خواردن و شیری بۆ ببین بیخوا ئێمە من جارێکمان جارێکیان پشیلەمان بینی هەر ئەمیان ئەیان میاوان زۆریان برسی بوو چون شیرمان بۆ بچووکەکان کرداوە جا چون خواردنی گەورەکانمان بۆ کرد بچووکەکانش لەوانەیان خوارد و تێریان خوارد. دەست خۆش بێ زۆر کارێکی باشە کردووە لەبەرەوەی ئاژەڵەکانیش بەشێکن لە ژینگەکەمان ئەبێ ئاگامان لێیان بێ کەواتە ئەمڕۆ بە هیوام سوودتان بینی بێ لەوەی کە باسی ژینگەمان کرد و باسی زیانەکانیمان کرد کە بەچی زیانی پێگات و چۆن بتوانین بیپارێزین باشە مناڵەکانی هاوڕێم. بە هیوام کە سوودتان بینی بێ ئەمڕۆ لەم زانیاریانەی کە ئەمڕۆ یان بە ئێوە و دواتر ئێوەش بۆ هاوڕێکانتان بۆ خێزانەکانتان باسی کەن بۆ ئەوەی بە کۆمەڵ پێکەوە هەموومان پارێزگاری بکەین لە ژینگەکەمان و نەهێڵین پیس بێت و پاشەڕۆکان فڕێنەین چونکە وەکو باسمان کرد چەند ساڵێکی پێویستە بۆ ئەوەی کە نەمێنێ لە ژینگەکەمانە و زۆر زۆر سپاسی دەزگای میدیای کورساتەکەین کە ئەمڕۆ ئەم شوێنەی بۆ دابین کردوین و نەمامەکانمان پێکەوە لەگەڵ مناڵەکانی هاوڕێمان چاند و چەند یادگاریەکمان تۆمار کرد و پێم خۆشە لێرەوە بە دایک و باوکانیش بڵێم کە لە ڕۆژی لە دایک بوونی مناڵەکان ئەتوانن کە چەند نەمامێک بچێنن و دواتر لەگەڵ تەمەنی مناڵەکان گەورە بن و سوودێکیشی هەبێ بۆ مناڵەکان و تەندروستی هەمومان پێکەوە و زۆر زۆر سپاسیش بۆ خنجیلە و ژیکەڵا کە چەند دیاریەکی بۆ دابین کردوین ئێستا منی ژەیەم بە مناڵەکانی هاوڕێم بەڵام مناڵەکان بیرتان نەچێ کە ئەم دیاریانە دواتر کارتۆنەکانی و کاغەزەکانی فڕێنێن وەکو باسمان کرد پێویستە بیکەنە ناو سەلەی خۆڵەکان باشە زۆر چاکە زۆر خۆشحاڵ بووم ئەمڕۆکە لەگەڵ ئێوە بووم بە هیوای کە گەشتێکی خۆشمان کردبێت پێکەوە. کەواتە با پێکەوە ماڵاوایی بکەین ماڵاوا. ماڵاوا.